بكومەڵێ نور لا تەلانی باخەوە لەسەر لوتکەی شاخەوە ئاوی ڕوونی ڕەنگە و ڕەنگ ئەیکە بە جۆشی ئاهەنگ لەیلەلەل لەیلەلەل هاوی نزاری نەزدەر شاخی هەزار با هەزار شەوی فێرکی کوێستان دیمەنی بەری بەیان باخی زەرد و سوور و چڕ ئاوی کەزیوی دەنگڕ بەفرە و ئەڕێژێت تکتک بۆ دەمی گوڵی ناسک وڵاتی من شیرینە خاکێکی نازەنینە بەهار دەشتی زەرد و سوور ئەبێت بە کۆ